بە ناوی خوای گەورە و میهرەبان. خۆشەویستانی بەرنامەی ئەندازە، جوانترین سڵاوتان لێ بێت. زۆر خۆشحاڵم کە لە بەرنامەیەکی تری ئەندازە بە ئێوەی خۆشەویست دەگەمەوە. بەڕێزان، زۆر بە خۆشحاڵیەوە بەرنامەی ئەندازەی ئەمجارەمان لە ناو هۆتێل تایتانیک باسێک لە دیزاینی هۆتێلەکەین. با بزانین ئەو حساباتانە و ئەو وردەکاریانەی کە پێویستە لە دیزاینکردنی هۆتێلێک پەیڕەو بکرێت چین. ئێمە هەوڵ دەدەین لەم بەرنامەیەدا تەواوی وردەکاریەکان بۆ ئێوەی خۆشەویست ڕوون بکەینەوە. بینەرمان بن. خۆشەویستان، بۆ زانیاری هەموو لایەکتان، ئەم بەرنامەیە بە میوانداری چوار خوێندکار لە قۆناغی چوارەمی هەندەسەی میعماری، بە خۆشحاڵیەوە کە میوانداری ئەو چوار بەڕێزەمان کرد. من حەزەکەم سەرەتا بۆم باس کەیت ئێوە ئەو دیزاینی هۆتێلە کە کردوتانە تەنیا نەزەریاتێکە، تەنیا سەر لەسەر وەرەقەیەکە، یان بۆ نمونە ئەگەر حکومەت هاوکاری ئێوە بکات، یان بۆ نمونە سەرمایەدارێک پارەی بخاتە بەر دەستی ئێوە، ئێوە ئەتوانن بیخەنە بواری جێبەجێکردنەوە و ئێوە بتوان ئەو هوتێلە دروست کەن؟ زۆر سوپاستان ئەکەین بۆ گونجاندن و ڕەخساندنی ئەم دەرفەتە بۆ ئێمە، تاوەی ئێمە هەر لە ژیانی خوێندکاریمانا بتوانین باس لە تواناکانی خۆمان و پیشاندانی ئەوە بین کە ئێمە لە جامیعەیا چی ئەکەین، لە ئاستی دراسیا چی ئەکەین، پاشان چیمان پێیە بۆ مستەقبەل. بەڕاستی ئەمە هەنگاوێکە و ئەمە دەرفەتێکی زۆر خۆشە و جێی دڵخۆشیە بۆ ئێمە. زۆر سوپاستان ئەکەم جارێکی تر. ئێمە وەکو حەزەکەم پێشەوە کەمێک باسی ئەوەت بۆ بکەم تەلارسازی چییە، لە چەند بەش لە چەند قۆناغ پێکهاتووە، لە هەر قۆناغەکە چی ئەکرێ. ئێمە خوێندکاری قۆناغی چوارەمین لە بەشی تەلارسازی ئەندازیاری زانکۆی سلێمانی. تەلارسازی لە پێنج مەرحەلە پێکهاتووە، لە مەرحەلەکانی سەرەتا واتە مەرحەلەی یەک، یەک project مان هەیە، پاشان لە هەر مەرحەلەیەکی ترا دوو project یان سێ project مان هەیە. ئێمە لە قۆناغی چوارەما دوو project مان هەبوو، یەکێکیان خەستخانەیەکی 400 قەڵەوێڕەیی بوو و پاشان هوتێلێکی 100 bed ی، هوتێلێک کە لە 100 ژوور پێکهاتبێ. لەم ئوتێلە ئێمە تەبعەن زەرورە هەر ئیشێک تۆ هەر تەسمیمێکەیکەی بۆ هەر مەشروعێک بێت بزانی تۆ چی ئەکەیت، چیت لەبەر چاوە، ئەو شتانە ئەتگەێنێتە نەتیجەیەک کە تۆ بزانی لە نەتیجەیە کەمترین غەڵەتت هەبێ. تەبعەن هەر ئێمە لە ئاستی دراسیە لە کاتێکا کە تەلەبەین، سەرەتایی ترین خاڵ، سەرەتایترین شت کە دەست پێەکەین، خوێنکارەکان ئەبین بە چەند کۆمەڵێکەوە، ئەبین بە چەند گروپێکەوە، هەر یەکەمان باز لە شتێکی ئەم مەشروعاکەین. ئێستا ئێمە ئوتێلمان هەیە، لە سەرەتای ئێمە بووین بە چەند گروپێکەوە، هەر یەکەمان و باسمان لە شتێک کرد. گروپێکمان چوین باسی ئەومان کرد کە لە سلێمانیە چ عەرزەیەک چەند یان چ مەوقعێک گونجاوە بۆم ئوتێلی ئێمە کە 100 bed ە کە ئەگونجێت لە کوێ ئێمە دروستی کەین. گروپێکمان هاتین ئەومان کرد، گروپێکمان باسی خەدەماتی ناو ئوتێلمان کرد، گروپێکمان باسی هەیکەلی ئینشایی ئوتێلەکەمان کرد. باشە هەر یەکێک لە مەشروعانەی کە ئێمە کردومانە توانای ئەوەی هەیە لە مستەقبەلا بە لایەن بە عنی پشت بەستن بە لایەنێک ئەم مەشروعە بچێتە جێبەجێکردنەوە. طبعا ئەو کاتە ئەبێت زۆر گۆڕانکاری تا بکرێت، عنی تەئکید بچێتە بوارێکی تەفسیلتر و بوارێکی پێشکەوتووتر وەک لەوەی کە ئێستا هەیە. ئێمە تەنها لێرەیە بیرۆکەکانی خۆمان خستۆتە سەر چەند لاپەڕەیەک، لەگەڵیشا مۆدێلی ئیشەکەمان کردووە. لێرەیە حەزەکەم ئاماژە بە شتێکی تر بکەین. ئێمە ئەمساڵ کە تەسمیمی ئوتێلەکەمان کرد، هەر یەکەمان و بەپێی ستایلێکی خۆی کە بۆ نمونە ستایلی عێراقی، ستایلی ئەوروپی، ستایلەکان جیا بووەوە، هەر خوێندکارێک یان هەر چەند خوێندکارێک بەیەکەوە ستایلێکی بەرکەوت و بەپێی ئەو ستایلە تەسمیمی ئوتێلەکەی خۆی کرد. بەڵام لە نیهایەتا ئەتوانم بە تەئکیدی ئەوەتان پێ بڵێم هەر کاتێک هەر کەسێک بێ پاڵپشتی ئێمە بکا، هەموو مەشروعەکانی ئێمە هی هەموو خوێندکارەکان بەبێ جیاوازی توانای ئەوەی هەیە بچێتە بواری جێبەجێکردن و تەتبیق کرێ لە لەو مەوقعە کە بۆمان داناوە. ئێستا ئێوە چوار کەس بوون لەم پڕۆژەیە کە بەشداریتان کرد. بەڵێ. تۆ وەک خودی خۆت ئەتوانی بۆمان باس کەی تۆ مەشروعەکەی تۆ ئەو بەشەی کە بەر تۆ کەوت باسی چی کرد؟ ئەتوانین بۆ نمونە لەسەر وێنە یان بۆ نمونە دیزاینێکت کردووە بە. تەئکید بەڵێ. ئێمە زۆر باشە پێش ئەوەی ئێمە با بگەینە ئەوەی چۆن ئەم مەوقعەمان هەڵبژارد، ئێمە ئێستا کە ئەم مەوقعەمان هەڵبژاردووە، مەوقعەکەمان لە ناو پارکی هەواری شارە. ئەو شوێنە خۆی شوێنێکی سیاحیە. پاشان شوێنی سیاحی پێویستی بەوە هەیە کاتێک ئەوەش لەسەر مستەوای سلێمانی ئاستێکی باڵای هەیە، چونکە هەواریش پارکی هەواری شار مەوقعێکی خۆی گەورەی هەیە، کەواتە ڕێژەی خەڵک کە ئەچێ بۆ ئەوێ زۆرە، گەشتیاری زۆرە، کەواتە هەر لەناو ئەوێ بە باشمان زانی ئێمە مەوقعەکەی ئێمە بکەوێتە ناو هەواری پارکی هەواری شارەوە. لەویایە ئێمە site ێکمان هەڵبژارد. مەوقعێکمان هەڵبژاردووە کە بتوانین ئەم ئوتێلەی تیا جێبەجێکەین. تەبعەن ستایلەکەی من ستایلێکی عێراقیە، لەسەر ستایلی محەممەد مەکیە تەسمیمی ئوتێلەکەم کردووە. لە ئەو ستایلە هەوڵم ماوە لە ناو ئیشەکانی منا ڕەنگ باتەوە، هەم لە سەر مستەوای پلان هەم لەسەر مستەوای فۆڕمی بیناکەم. ئەگەر بکرێت ئێستا لەسەر ئیشەکەی خۆمان تەئکید بۆتان شەرح ئەکەین ان شاء اللە. ئێمە ئەمانەوێت بزانین چۆن وا لەو هوتێلە بکەین کە هاوڕێی ژینگە بێت، واتە بە کەمترین کولفە بتوانین ئێمە هوتێلێک بەڕێوە ببەین. ئێستا لە تەلارسازی جیهانییە زیاتر جەخت ئەدرێ بەو لایەنەی کە چۆن وا لە بیناکە بکەی کە تەواو ئەبێ بیناکە نەک لە سەرەتاوە کە دەست پێ ئەکا کە تەواو ئەبێ بە کولفەیەکی تەشغیلی زۆر کەم ئیش بکا هەروەها هاوڕێی ژینگە بێ و زەرەری بۆ ژینگە نەبێ. ئەوەش چۆن ئەکرێ؟ لە سەرەتاوە هەر کە تۆ دەست ئەکەی بە دروستکردنی بیناکە ئیتر هەر هوتێل بێ بیناکە یا هەر شتێک بێ لە سەرەتاوە بێ حسێب بۆ هەموو ئەو شتانە بکەی. ئێستا لە زۆربەی وڵاتەکانی جیهانە زۆر جەخت ئەدرێ بە ئەو لایەنە زۆر تەرکیزی لەسەر ئەکرێ تەنانەت ئەگەر بینایەک ئیهتیمام نەدرابێ بە لایەنێکی sustainability تیایە و دەیمومە و کە ئەوەی وابێ کولفەیەکی کەم ئیش بکا ئەو بینایە ڕەتەکرێتەوە لەلایەن زۆربەی شوێنەکان یعنی ئەو بووە بە مەرجێکی زۆر ئەساسی لە بیناکانی ئەم سەردەمەیە. بەتایبەت ئێستا لە زانکۆی سلێمانیشە بە هەمان شێوە زۆر جەختەکرێتەوە لەسەر ئەوە تاکو مواکەبەی تەتەوەراتەکانی ئەم سەردەمە بکرێ مامۆستاکانمان هەر لە سەرەتای مەشروعەکە و زۆر ئیهتیمامێن بە ئەوە کە سایتێک هەڵەبژێری ئێمە لە هەموو مەشروعەکە مەوقعەکە تحلیلێکی تەواوی بۆ ئەەکەین حسێبی ڕەشەبای بۆ ئەکەین حسێبی پلەی گەرمای بۆ ئەکەین حسێبی هەموو لایەنەکانی بۆ ئەکەین و ئەو لایەنانە مەعلوماتێکی تەواوی لەسەر کۆ ئەکەینەوە دوایی لە خزمەتی مەشروعەکە بەکارێنین چۆن بیناکە بە شێوەیەک دابنێی کە ئەو لایەنانە زەرەرێکی لێ نەبێ بەڵکو نەک هەر زەرەری نەبێت و ئیسفادەی لێ بکەی دوایی بێتە هۆی ئەوەی کە تۆ بۆ نمونە بە وزەیەکی کەمتر بیناکە گەرم بکەیتەوە لە جیای ئەوەی بە عەکسەوە بێ خۆرێکی زۆر بیا لە بیناکە لە هاوینە تۆ بیناکە وای لێ بێ کولفەیەکی زۆری بێ تاکو تۆ ساردی کەیتەوە لە زستانیشە بە عەکسەوە بە شێوەیەک بێ کە زۆر سارد بێ وا بێ کە کولفەیەکی زۆر بێ بۆ گەرمی بۆی گەرمی کەیتەوە ئیسە بە عەکسەوەی لێ هاتووە ئێمە هەوڵدەین زۆر ئیسفادە لەو لایەنە بکەین یەکێ لەوانەش تەوجیهی بیناکەیە تەوجیهی بیناکە زۆر دەوری هەیە لەوەی کە چۆن یارمەتی و با لەوەی کە کولفەکەی کەم بێتەوە بۆی کە ئیسفادە لەوە بکەی ڕووی لە خۆر بێ کام بەشە و پێویستی بە خۆرە ڕووی لە خۆر بێ کام بەشەشی پێویستی بە خۆر نییە ڕووی لە خۆر نەبێ ئیسە ئێمە بیناکەمان ئوتێلە لە ئوتێلیشە گرنگترین بەش لە ئوتێلەکەیە ژوورەکانە ئەو ژوورێکە سەردانکەرەکان زایرەکان تیان دانیشن ئەبێ هەوڵبەی زۆربەی ژوورەکان زۆرترین ڕێژەی خۆر تیا بەرکەوێ زێرترین ڕووناکی تیابێ تاکو تۆ پێویستی بە ڕووناکیەکی کەم بێ بۆ ئینارەکردنی ژوورەکان هەروەها پێویستی بە ساردکردنەوە و گەرمکردنەوەیەکی کەمتر بێ و یەکێ لە گرنگترین لایەنەکانی تریش چۆنێتی تعاملی کردن لەگەڵ ڕەشەبایە ئەبێت تۆ بزانی لەو شوێنەی کە بیناکەی تیا دروستەکەی چۆن چۆنی تعامل لەگەڵ ڕەشەباکەی کام ڕەشەبایە حەزەکەی بەر مەشروعەکە بکەوێ ڕەشەبایەکی شنەبایە و کام لە کام لایشەوە ڕەشەبایەکی بەقوەتەیە کە تۆ ئەتەوێت تەجەنوبی بکەیت و مەشروعەکە بەری نەکەوێ ئێستا من ئەلەم مەشروعی خۆمە ئەم شکڵم هەڵبژاردووە چونکە ئەم شکڵە شکڵێکی ئۆرگانیە و تقریبا ئێرۆداینەمیکی هەوای تایە بە شێوەیەک دامناوە هەوا ئەلەم مەشروعەیە ئەلێرەوە هێت ئەلێرەوە کە هەواکە ئەیا لە مەشروعەکە بە شێوەیەک بڵاو بێتەوە بە هەموو لاکانی مەشروعەکە یعنی هیچ زەرەرێکی نابێ بە طبیعی هەواکە خۆی لایە لە مەشروعەکە یعنی بەری مەشروعەکە ناکەوێت زەرەرێکی هەبێ لەرزین و شت لە ناو مەشروعەکە دروستکە یان لە ناوە زەوزا و ژاوەژاوێکی ناخۆش لە ناو بیناکە دروست کا. لە کاتی دیزاین کردنی بۆ نمونە هوتێلە حساب بۆ واکرێ ئەو کەرەسانەی کە بۆ نمونە تۆ بەکاری هێنیت لە ناو خۆی ئەو وڵاتە یان ئەو شارە دەست بکەوێت یان بۆ نمونە لە شارێکی ترەوە دەست بکەوێت؟ بەڵێ ئەوە زۆر زۆر گرنگە ئیستا حالیەن یەکێک لە گرنگترین لایەنەکان ئەوەیە کە تۆ کەرەستەی ناوخۆ بەکاربێنی کە کەرەستەی ناوخۆ بەکارێنی کولفەیەکی زۆر کەمتر کەمتری تێچێ وەک کە تۆ لە دەرەوە بیێنی هەم لە بەرەی شتەکان گرانترە بێت و کولفەی نەقل و شتیشی لەسەرەکەوێ هەم ئەو کەرەستانەی وا لە ناوخۆیە هەیە لەگەڵ تەبیعەتی ئەو ناوچەی وا تۆ مەشروعەکەی تیاکەی گونجاوترە ئیستا تۆ کەرەستەیە بێنی بۆ نمونە لە تورکیاوە ئەیهێنی یان لە وڵاتێکی ئەوروپیەوە لەوانەیە ئەو کەرەستانە لەگەڵ. کەشوهەوای ئەم مەنتقەیە نەگونجێ. بە عەکسەوە ئەو کەرەستانەی کە تۆ لە خاکی ئەم وڵاتەوە دەریێنی زۆر گونجاوترە لەگەڵ کەشوهەوای ئەم مەنتەقەیە زۆر دەورێکی زیاتری هەیە سز لە زۆربەی وڵاتان هەوڵ ئەدرێ کەمترین کەرەستە لە دەرەوە بهێنرێت و زۆرترین کەرەستەی ناوخۆ بەکاربهێنێ تەنانەت ئیستا ئەگەر دیقەت بین خانووە کۆنەکان یا ئەوانی وا لە خانووە مێژووەکان یا قەسڕ و کۆشک و تەلارە مێژووەکان هەمووی بە کەرەستەی ناوخۆ کراوە زۆربەی زۆرێکی هەیە تاکو ئێستا ماوەتەوە معلم لەو کاتەیە کە تەکنەلۆژیایەکی ئەوتۆ نەبووە تەکنەلۆژیایەکی پێشکەوتوو نەبووە لەبەرەوەی کەرەستەی ناوخۆیان بەکارهێنا و لەگەڵ تەبیعەتی مەنتقەکەیا گونجاوە دەیمومەی ئەو مەوادانە زیاتر بووە هەروە ئەگەر کەرەستەی ناوخۆ بەکاربێنی لە بیناکە دوای کە تۆ لە ناو بیناکەیە ئەژیت هەستێکی زیاتری پێەکەی کە ئەو کەرەستانە زیاتر مقاومەیان هەیە بۆ سەرما و گەرما و بەرگریکردنی بیناکە لە لایەنی مەناخی و تەدفیئەشەوە زۆر دەورێکی زیاتری هەیە وەک لەوەی کەرەستەیەکی دەرەکی بێنی. خۆشەویستان لە دیزاینکردنی هوتێلا پێویستە ڕەچاوی کۆمەڵێک شت بکرێت بۆ نمونە لە ناو ئەم هوتێلە کۆمەڵە سیستەم هەیە کە زۆر گرنگە ڕەچاو بکرێت جا ئێمە ئەمڕۆ کۆمەڵێک لەو سیستەمانە بۆ ئێوەی خۆشەویست باسەکەین. یەکێک لەو سیستەمانە بریتیە لە سیستەمی fire fighting واتە سیستەمی ئاگرکوژانەوە. پێویستە لە ناو هەموو هوتێلەکە سیستەمێکی ئاگرکوژانەوە هەبێت کە سیستەمی fire fighting ی پێ ئەوترێت و سیستەمی fire fighting یش لە چەند بەشێک پێک دێت. بۆ نمونە ئێستا ئەم بەشەی کە لە من دیارە پێوترێت fire hose well واتە ئەم بەشە بۆ کوژاندنەوەی شتە سەرەتاییەکان بەکارێن تەنیا بەو شتانەی کە بە ئاو ئەکوژێتەوە و ئەمە لەناو ئەمەیە سۆندەیەک هەیە کە درێژی ئەو سۆندەیە ئێمە ئەتوانین تا 30 مەتر لە دووری ئەو شوێنەوە بۆ کوژانەوەی ئاگرەکە کۆنتترۆلی بکەین و یەکێکی تر هەر بۆ کوژاندنەوە بە ئاو بۆ شتانی کە بە ئاو ئەکوژێتەوە بریتە لە sprinkler کە بە سەقفی هەموو ئەم شوێنەوە دیارە کە پلەی گەرما بۆ نمونە کاتێک ئاگرێک ئەکەوێتەوە پلەی گەرماکە لە 67 تێئەپەڕێت تا 70 ئەم sprinkler انە بۆ خۆیان ئەتەقن و ئاو یەتە دەرەوە طبعا ئەمەش هەمووی لە ڕێی مزەخە و لە ڕێی پەمپەوە ئەبێ ڕێک کۆنتڕۆڵی ئاگرەکە ئەکا. ئەمە بۆ ئەو شوێنانەی کە لە ڕێی ئاو ئێمە ئەتوانین کۆنتڕۆڵی بکەین و ئێمە هەندێک سیستەمی ترمان هەیە بۆ نمونە سیستەمی powder مان هەیە foam مان هەیە و سیستەمی CO2 مان هەیە کە ئەمە بۆ کۆنتڕۆڵکردنی ئەو بەشانە بەکاردەهێنرێ و بۆ کوژانەوەی ئەو بەشانە بەکارێن کە کارەبایین. وەک باسمان کرد گرنگترین شت لە هەڵبژ لە کاتی تەسمیم کردنا لە project ەکانمانە هەڵبژاردنی ئەو مەوقعەیە کە هەمانە. ئێستا ئێمە مەوقعێکمان هەڵبژارد لەسەر ئەوە ڕێکەوتین کە مەوقعەکەمان لە ناو پارکی هەواری شارا بێت. لە ناو ئەوەشا زۆر زۆر گرینگە کە بزانین ئێمە چۆن project ەکەمان لە ناو مەشروعەکەیا تەوزیع کەین، لە ناو مەوقعەکەیا چۆن project ەکەمان دانێین. هەر لە entrance ی ڕئیسیەوە هەر لە هاتنە ژوورەوە بۆ ناو خودی مەوقعەکە بۆ ناو landscape ەکەی ینی چواردەورەکەی هەتا هاتنە ژوورەوە بۆ ناو خودی مەشروعەکە. لێرە ئەگەر ئێمە سەیری کەین مەوقعەکەمان ئەمەنەیە، ئەم ڕۆی بە ناو پارکی هەواری شارا کراوەتەوە. بۆیە منیش هەوڵماوە چی بکەم؟ هەر لەسەر ئاستی فۆرمەکە خۆی لەسەر ئاستی کوتلەکە بە عام هەوڵماوە تەواوترین view واتە تەواوترین ڕوو بەم بەم بەشە. ئەم بەشەی کە دەرەکەوێت پارکی هەواری شار دەرەکەوێت کەسێک یەتە ئوتێلەوە پێویستە بینینێکی جوانی هەبێ بۆ دەرەوە. پێویستە وا دەرکەوێت کە لێرە ئیسراحەت ئەکا. بە چی ئیسراحەت ئەکا؟ تۆ بەشێک لەو ئیسراحەتەی بە view پێ ئەدەی. بەشێک لەو ئیسراحەتەی بەوە پێ ئەدەی بینینێکی جوانی هەبێ لە دەرەوە. لێرە ئەمەوێ بپچڕێم ئەمە پرسیارێک بکەم ئەو زەوی کە تۆ بۆ من ئەو خاکەی کە تۆ هەڵبژارد بۆ من ئەگەر زەوی کشتوکاڵی بوو. بەڵێ. چۆن حسابی بۆ کەی لەگەڵ زەوێکی تر ئیعتیادی بۆ زۆر نمونە ئەگەر تەواو. تۆ لە پارکی هەواری شار هەڵبژارد بۆ بۆ من ئەگەر لە ئیبراهیم ئەحمەد هەڵبژارد ئایا وەکو یەک وایە؟ زۆر تەواو. تەئکید هەڵبژاردنی مەوقیعەکە تەئسیر ئەکاتە سەر هەموو بەشەکان. ئەگەر لە ڕووی جۆری خاکەکەوە بڵێیت، ئێمە جۆری خاکەکە پێش تەسمیم کردن ئەو خاکە تێست دەکرێت. پاشان چی لێ ئەکرێت؟ تاقیکردنەوەی لەسەر ئەکرێ، حساب ئەکرێ ئەم زەویە بەرگەی چەند load ئەگرێت، بەرگەی چەند لە قورسایی ئەگرێت و هەموو فاکتەرەکانی تری لێکەدرێتەوە. هەر یەکێک لەمانە حلی بۆ ئەکرێت. ئەگەر زەویەکە زۆر زۆر فشەڵ بوو، لەوانەیە واز لەو زەویە بینین بچین بۆ زەویەکی تر، بەڵام ئەگەر ئێمە مەجبور بووین لەو زەویە ئیش کەین، کەواتە حل بۆ ئەو فشەڵیە ئەدۆزینەوە، حلەکانیش بەپێی جۆری زەویەکە ئەگۆڕێت. زەویمان هەیە بە هەڵکەندنێکی زۆر حل ئەبێت، ئەچێتە سەر ئەرزێکی باش. زەویمان هەیە نا بەوە حل نابێ، پێویستە مێخی بۆ بچەقێنین چەند چەنەها مەتر، جاری وایە تا 10 20 30 40 مەتر ئەبێ بچینە ژێر زەویەکە بۆی بیناکەمان پتەو بێت. ئێمە لێرەیە زۆر ئیش لەسەر ئەوە ناکەین لە ئاستی خوێندنە لە کاتێکا لە جامیعین، چونکە ئێمە زەویەکەمان هەڵبژارد، ئەم ئیشەی ئێمە تا ئێستا نەزەریە، ینی ڕاستە هەموو شتێکمان تەسبیت کردووە، هەموو شتێکمان کردووە، بەڵام تا ئێستا ئێوە خۆتان چوون بۆ شوێنەکە؟ تەئکید بەڵێ. ئەو گروپەی کە تایبەت بووە بە مەوقع چۆتە شوێنەکە. خاکەکەیتان تێست کردووە؟ نا وەکو تێست تێست نەکراوە، تەنها خاکەکەی بینراوە و ڕەسمی گیراوە هاتووە بۆ هەموو خوێندکارەکانی تری شەرح کردووە. ئەمە عەرزەکەی ئێمەیە، ئەمە سایتەکەی ئێمەیە، ئەمە مواسەفاتەکانیەتی بەرزی و نزمیەکەی. ئەوەی زۆر زۆر گرنگە لێرە بەرزی و نزمیەکەیەتی. ئێستا ئەگەر لێرە سەیرکەین تەقریبەن ئەتوانین بڵێین بە شێوەیەکی نزیک ئەمە دەرکەوتووە کە ئەم ئەرزەی ئێمە لێرە و نزمە بەرە بەرە بەرز دەبێتەوە. نزیکەی 10 مەترمان هەیە لە بینا یان لە عەرزەکەمانەوە لە ئاستی خواری خوارەوەی کە پێڵین سفر تاوەکو سەرەوە نزیکەی 10 مەتر بەرزبوونەوەمان هەیە. ئەبێ بزانی تۆ چۆن ئەوەش بەکارێنی لەگەڵ ئیشەکەی خۆتا، چۆن ئەو بەرزی و نزمی ئیسفادەی لێکی لە ناو ئیشەکەی خۆتا. باش. چۆن بڕیار ئەدەیت لەو خاکە چەند تەبەق دروست کەیت؟ بۆ نمونە چەند قات دروست کەیت؟ بۆ نمونە وتێلی وامان هەیە شەش قاتە، وتێلی وامان زۆر ڕاستە. بەرزترە. ئەویان لەسەر چی بڕیار ئەدەیت؟ ئەویان بەپێی پێویستی خۆتە. تۆ بۆ نمونە بۆ جیهەتێک تەسمیمەکەی، جیهەتەکە داوات لێکا پێویستە بیناکەی من ئەوەنە ئەوەنە بۆنە 100 بێت بێت، کەواتە تۆ حسابی ئەو 100 بێداکەی. ئایا ئەو کەسە حەز ئەکات بیناکەی بە شێوەیەکی vertical ی دەرکەوێت، واتە بیناکەی هەر لە دوورەوە vertical ی دەرکەوێت، یان حەزەکە لە ئاستێکی horizontal یا دەرکەوێت، ئەو کاتە قەرار لەسەر ئەوە ئەدەی و بە پێی حەجمی خۆت وتت ئەگەر خاکەکەی بۆ نمونە خاکێکی فشەڵ بێ و نە بەرگەی ئەوە نەگرێت بۆ نمونە تۆ شەش تەبەق یان حەوت تەبەق. ئەخر پێت ئەڵێم تا ئەو کاتەی کە تۆ ئەڕۆی لەگەڵ تۆ تێستی خاکەکەت کردووە، تێستی خۆڵەکەت کردووە، ئەزانی بەرگەی چەند ئەگرێت، تا ئەو کاتەی کە بەرگە ئەگرێت ئەتوانی بڕۆی. تەسەور ناکەم لە سلێمانیە ئەوەنەی کە تەجروبەمان هەبێ، ینی زۆر کەم شوێنمان هەیە کە زۆر زۆر فشەڵ بێت و بەرگەی زۆر کەم لە load بگرێت. بەڵام حلکردنی ئەوانە تەسەور ینی لەم عەسری تەکنۆلۆژیەکی ئێستا هەمانە حلکردنی ئەوانە زۆر زۆربەی زۆری توانم بڵێم بە شێوەیەکی ئاسان ئەتوانی حلی ینی حلکردنەکەی زۆر قورس نابێت. باش ئەگەر بچینە سەر ئەمە وتمان لێرە من ئەم عەرزەمان ئەم ڕووی ئەکەوێت ینی لێرەوە بەرەو دۆ ئەکەوێتە پارکی هاری شارەوە، واتە بینینێکی زۆر جوانمان هەیە. لێرە جادەیەکمان هەیە، ئەم سێلایی عەرزەکەمان جادەیەکە. کەواتە من هاتووم چیم کردووە لێرە چوونە ژوورەوەی عامم داناوە. کاتێک کە یەکێک ئەچێتە ژوورەوە واتە دەرگای چوونە ژوورەکەم لێرەوە. بۆچی لێرەوە دامانەنە؟ ئەم ڕووتمان ئەکەوێتە ینی ڕووی هاواری شار. حەزم نەکرد ئەمە لە باتی بیەم بە ینی ئەمە سەوزایی بێت و ئەمە شوێنێکی garden بێ زۆر جوانترە وەک لەوەی خەڵک لێرەوە بێتە ژوورەوە. کاتە من ئەمە بردە لایەکەوە هێنام کە لێرەوە دەرەکەوێت، واتە لێرەوە دێنە ژوورەوە ئەچنە تا ئێرە دێن ئەچنە بەردەم entrance ی ئینجا فۆرمەن entrance ی بیناکەم لێرەوە چوونە ژوورەوەی بیناکەمە بێ. لێرەوە بەشێکی ترم داناوە parking ی سیارەکانە، پاشان چوونە دەرەوە. ئەگەر یەکێک بیەوێت لێرەوە بچێتەوە دەرەوە لەم جادەیە چێتەوە دەرەوە و لە مشروعەکە چێتە دەرەوە. لێرە دەرەکەوێت یینە ئێرە ئەمە درگای ڕئیسی معنی ئیشەکەمانە لێرە دێینەوە. ئەمە کە هاتینە ئێرە ئەم شوێنەمان هەیە. طبعا لە ئوتێلا زۆر زۆر گرینگە ئەو کەسێک کە یەتە بەردەم درگای چوونە ژوورەوە بۆ ئوتێلەکە پێویستە سەقفێکی هەبێت، چونکە لەو کاتە هەم بۆ جەو یعنی هەم بۆ گەرمی هەم بۆ ساردی لە گەرمایە پێویستە گەرمایە یعنی هەتاوی ڕاستەخۆی بەرنەکەوێت، لە سەرماشە پێویستە بارانی ڕاستەخۆ لێی نەدا. بۆیە من لێرە ئەم بەشەم هەیە دامناوە، لێرە سارەکە ئەوسێت و ئەچێتە ژوورەوە سەقفێکی هەیە. طبعا حەزم کرد باسی ئەوش بکەمەوە، من ئیشەکەم ستایلێکی عێراقیە، ستایلی محەممەد مەکیە، هەر لەسەر ئەوە لە پلان و شو لە فۆرمیشە هەوڵمدا ئەو ستایلە ڕەنگ باتەوە لە ئیشەکەمە. پرسیار لێرەتە پێشەوە، دیزاینکردنی ئەمە، وێنەکردنی ئەمە بە چ پرۆگرامێک و بە چ scale ێک کردوتە؟ زۆر باشە. طبعا ئەم ئیشانەی ئێمە بە چەند قۆناغێک تێپەڕێ. ئەمەی کە ئێستا ئێمە بینین ئەمە final ی ئیشەکەمانە. ئێمە تقریبا نزیکەی دوو مانگ تا دوو مانگ و نیو زیاتر خەریکی ئەم ئیشە بووین. لە سەرەتایە چەندها هەموومان فکرێکی سەرەتاییمان پێ بووە، پاشان بە هاوکاری مامۆستاکان و بە تەجروبەی خۆمان گەڕاوین بە دوایە تاوەکو ئیشەکەمان گەیشتۆتە ئەم مەرحەلەیە. طبعا وەکو وتمان ئێمە ئیشەکانی ئێمە بە چەند مەرحەحیلێکا تێپەڕێت. سەرەتاییترین ئێمە کە کاتێک بە سایتەکەمان هەیە تەنها سایتەکەمان هەیە، لە دوای ئەوەوە لە line line ەوە دەست پێ ئەکەین تا ئەگەینە ئەمەی کە بگەینە final ی مەشروعەکەمان. طبعا لە دروستکردنی ئەم پرۆژەی خۆمە عادەتەن بە شێوەیەکی عامیش بۆ تەواوی خوێنکارانی معماری دوو بەرنامە بەکارێنین کە زۆر زەرورە بۆ دروستکردنی پلانەکان بەرنامەی AutoCAD بەکارێنین بۆ دروستکردنی 3D یەکان بۆ نمونە ئەمانە بەرنامەی SketchUp بەکارێنی. لێرە گەر بکرێت ئینجا ئێستا بچینە سەر تەفسیلی ئیشەکانمان بزانین چۆن من قەرارم ماوە کە لە کوێوە بچمە ژوورەوە قەراری ground ەکەم چۆن یاوە چۆن ئیشەکە لەسەر ئاستی مەشروعەکەمان. یەکێک لە ئەساسترین خاڵەکان کەوا پێویستە هەر بینایەکی لەسەر دروست بکرێ وەکو لە پێشتریشا باسمان کرد تاقیکردنەوەی ئەو خاکەیەکەوە بیناکەی لەسەر دروستەکەین بزانین چ سیستەمێک بتوانین هەیکەلی ئەم بینایی لەسەر ڕابگرین چونکە زەرورە لە ئێمە بینایەکی ئاوا چەند قاتێکمان هەبێت بە تەنها بە دانانی بلۆک و خشت ناتوانرێت بیناکە چەند قاتێک بەرز بکرێتەوە پێویستە هەیکەلێکی ئەساسی هەبێت ئەو سیستەمش کە زۆر باوە لە وڵاتی ئێمەیە و بەکارهێنرێت سیستەمی column و beam ە با بڵێن بە کوردیەکەی خۆمەگە پێڵن جسر و پایە ئەم جسر و پایەش کە بەکارهێنرێت ئەتوانرێت بە ڕێگەی کۆنکریت بەکاربێنرێت یاخود ڕێگەی steel کە با بڵێن لە کوردەوە پێڵن شێلمان. ئەم بینی ئەم column انەش کە دیارەکرێت ئەم پایانش کە دیارەکرێت چەند لە ڕووی ستانداردەوە چەند قیاساتێکمان هەیە ئەوەی کە زۆر باوە پێویستە چەند جارەی 0.6 بێ با بڵێن 6 سانتیم 6 سانتیم زیا ئەکرێت لە بینی column ەکانە. بۆ ئەوەیە کەوا ئینسان بتوانێت بەکاری بێنێت و لە بینەکان بکرێت ئەو فعالیەتانی کە هەیە لە ئوتێلا بەکار بێنرێت. زۆرترین کە با بڵێن قیاسیش کە بەکارێنرێت لە ئوتێلا و کە توانین تا ئەو ڕادەیە ئەو نسبێ بینی پایەکان دیاری بکەین بریتە لە 9 مەتر تاوەکو 10 مەتر ئەتوانین بەکاری بێنین لە نێوان پایەکانە چونکە پێویستی ناکەکەوە column ڕێژ بکرێت ئەو بینایەمان بە شێوەیەکی زۆر پای تیا بەکار بێنرێت. زائیدەن ئەو با بڵێن ئەو سیستەمی هەیکەلی کە بەکارێنرێت لە چەند شوێنێکی ترە ئێمە هوتێل چەند فەزایەکمان هەیە لە چەند فەزایەک پێکیە ئەم column انە بۆ هەموو شوێن و بۆ هەموو فەزایەک بەکار نایەنرێت شوێنی وامان هەیە پێویستی کەوا فەزاییە کەوا هیچ column و پایەکی تیا بەکار نێنرێ وەکو spa گە و با بڵێن مەسبەحەکە و لەگەڵ ئەو قاعەی کە قاعەی بۆنەکان کە چەند بۆنێکی تیا بەکار بۆ چەند بۆنەیەک بەکارێنرێت ئەو پێویستی بەوەی سیستەمێکی جیاوازتری بەکار کە پێوترێ سیستەمی rib slab. ئەم rib slab ە column ەکان لە ناوەڕاستی ژوورەکە فەزاکە دانرێت تەنها لە چواردەوری شوێنەکە دانرێت و لە ناوەڕاستە بە شێوازی دوو پایە دوو جسر تێکەڵەکرێت و لە یەکتری و پایەکان دانانرێت. و پێویستە زەڕورە کە لە بینایەکی ئاوا گەورەیە بەهۆی حکمی گەرماوە چونکە کۆنکریت و steel یش هەروەکو وەکو هەموو موادێکی تر بەهۆی گەرماوە بەهۆی پلەی گەرما و کاریگەرەکانی چواردەوری زیاد و کەمەکە لە ڕووی قەبارەوە زیاد دەکات و کەمەکە پێویستە مەجای ئەوە بدەین. بەپی ستاندەر تقریبا لە نزیکی 50 متر لە بینی هەر 50 مترێکە پێویستەکەەوە ئینێکمان هەبێت فاسیلێکمان هەبێت کەوا جیا بکاتەوە ئەو دوو بەشە لەکتری جیا بکاتەوە. کە لە زمانی علمیا پێ بڵێن با بڵێن پێڵێن expansion joint ئەم expansion joint ە پێویستە لە بەشی خوارەوەی بیناکە هەر لە foundation ەکەی و ئەساسەکەیەوە ئەم بینایەمان بۆ بکە بە دوو بەشی جیاوازەوە هەتاوکو بەناو column ەکانە بڕە بەناو پایەکانە بڕە سەقفەکان بکە بە دوو کەرتەوە تقریبا ئەو جیاوازیش ئەو فاسیلێکی ئیخاتە بینی 4 بۆ 5 سانتیم ببێت و دوای ئەو بە cover لە ڕێگەی cover ێکەوە ئەدرێتەوە بەسەریا پێویستە ئەو cover ەش تەنها لایەکی سابت بکرێت تاوەکو ڕێگە باکەوە ئەو چونەیەک و هاتنەوە یەکەی بە ئاسانی بگونجێت و بکرێت. ئەمەوێ باسی. ئەو ئەو space انە بکەم ئەو شوێنانە بکەم کە زەڕورە لە ناو ئوتێلێکا هەبێ کە کاتێک داغڵی ئەبین بە شێوەیەکی باش تەوزیع کرابێ ئەو space انە. من ئەمەوێ باسی لۆبی و شوێنی هاتنە ژوورەوەی سەردانکەرەکان بکەم بۆ بۆ ئوتێل. تەبعەن وەکو ئەو هاوڕێم باسی کرد یەکەم جار لە شوێنێکەوە کە زۆر وازح بێ داخڵی داخڵی ناو بینای ئوتێلەکە ئەبین کە ئەبێ لە parking ەوە نزیک بێ دواتر داخڵی ناو ناو لۆبیەکە ئەبین ناو لۆبیەکە ئەبێ شوێنێکی تیا بێ کە security بێ بۆ ئەو بۆ چێکردنی ئەو کەسانی کە هێنە ژوورەوە زائیدەن reception desk هەبێ reception desk لە ناو لۆبیەکە هەبێ بۆ ئەو کەسانی کە سەردانەکەن زانیاریان پێدریا خود هەر شتێکیان پێویست بێت لەوێ خزمەتەکرێن. منیش وەک خۆم لەم لێرەیە تقریبا وەکو فوارەیەک فوارێکم کردووە لە ناو بە شێوەیەکی زۆر جوان لە ناو لۆبیەکە کردومە دواتر شوێنی waiting هەیە دانیشتن دانیشتن کە ئەبێ زەرورە ئەویش لە ناو لۆبیا بێ شوێنی دانیشتن بۆ ئەو کەسانی کە چاوەڕێ ئەەکەن زائیدەن کافتریا مەطعم و کافتریا زۆر زەرورە کە لە ناو ئوتێلا هەبێ بۆ ئەو کەسانی کە لە ئوتێلەکانەوە زایدن بۆ کەسانەشی کە ئەیانەوێت تەنها سەردانی ڕێستۆرانتەکە بکەن منیش کە نزیک لەم لۆبیە بەشی ڕێستۆرانتەکەم داناوە لە level ێکی لە بەشێکی بەرزتر لە لۆبیەکە بە چەند پلەیەک ئەچیتە ئەویا و دائەنیشی لێرە کە لە مەتبەخ و شتەکانیکەوە نزیکە. ئەوەی کە لەم لۆبیەیە گرنگە هەمان بێت ئەوەیە کە نقطەی ئیندیهاش هەبێ یانی ئەو کەسێک کە یێتە ژوورەوە view ێکی وای هەبێ کە معجیب بێ پێی ینی وەکو شتێکی زۆر جوان بێ منیش وەکو ئەم وێنەیە شتێکی وام کردووە کە سەردانکەرەکان هێنە ژوورەوە بە دیکۆری تەختە بە دیکۆری تەختەی و سەقف و شتێکی جوان زائیدەن لە پشتەوانێ کامل پەنجەرەیە بۆ ئەوەی کە باخەکەی هەواری شار بە شێوەیەکی جوان ببینرێت یعنی تێکەڵ لە سروشت و ئەو تەختەی ژوورەوە view ێکی زۆر جوان. کاری دەرەوەی هوتێلەکان زۆربەی زۆریان بە شوشە ڕوپۆش کراوە یعنی تەنیا بۆ جوانکاریە. شوشە لەم وڵاتەی ئێمە بەداخەوە وەلو زۆر بەکارێنرێ بەڵام لە ڕووی باشیەوە بۆ ئێرە ئەوەنی کە زەرری هەیە ئەوەنێ باشی نییە لەبەرەوەی کە کەمترین تیشکی خۆر گلەیاتەوانێ زۆرترین سیستەمی سەرما و گەرمای پێویستە بۆ ئەوی کە چارەسەری ئەو ئەو گەرمیە زۆرە بکرێت بۆیە باشترە کە ینی پەنجەرەمان هەبێ وەک لەوەی کە بیناکەمان بکەین بە شوشەی کامل پەنجەرە لەو شوێنانی کە پێویستانە دایبنین. بەڕێزان یەکێک لە سیستەمەکانی تر کە پێویستە گرنگیەکی زۆری پێ بدرێت لە هوتێلەکانە بریتە لە سیستەمی cooling و heating سیستەمی ساردی و گەرمی. بەڕێزان لە زۆربەی شوێنە گشتیەکان جا هوتێلەکان یان نەخۆشخانەکان یان شوێنە گشتیەکان بەعام لە ئێستەدا پشت بە کۆمەڵێک ئامێر ئەبەسترێت کە ئەوانیش سیستەمی chiller unit مان هەیە سیستەمی package unit مان هەیە سیستەمی VRV مان هەیە کە ئەمانە بە شێوەیەکی گشتی ئێمە ئەتوانین سوودیان لێوەرگرین بۆ سیستەمی ساردی و لە هەمان کاتا ئێمە سیستەمی boiler مان هەیە کە لە زستانە بۆ سیستەمی گەرمیەکە ئێمە توانی پشتی پێ بەستین جا کۆنتترۆلکردنی ئەم سیستەمانەش بە شێوەیەکی گشتی لە ڕێی دوو منزومۆ ئەبێ کە ئەویش پێی ئەوترێت air handling unit لەگەڵ fan coil. لە مەشروعی هۆتێلە با بڵێن ئەوەی کە زۆر ئەساسە و گرنگە bed ەکانە ئەو کەسانی کە دێن بۆ ئەم شوێنە و بەکارێنن bed ەکان زۆرترین ئەو با بڵێن ئەو شوێنەیە کە زۆرترین کەسەکە تیا ئەمێنێتەوە بەکارێنێ بۆیە پێویستە هەر ئوتێلێک بەپی ڕەچاوی ئەو مەبدەئانە بکە کە پێویستە لە bed ەکانە هەبێت. ئێمە لە bed ەکە bed ی با بڵێن ئەو ژووری نووسنا شوێنی مانەوانی کە لە هوتێلا هەیە چەند bed ێکمان هەیە. لە ڕووی ستانداردەوە پێویستە یەک bed مان هەبێت کەەوە کەسێک بە تەنها دێ بۆ ئێرە و بۆ چەند شەوێ یا بۆ چەند کاتێک لێرە ئەمێنێتەوە. ئەکرێت دوو کەسی بێت کەوا بۆ دوو برادر بن کەوا بەکارێنێت کەوا دوو bed ی جیاواز دائەنرێت تەنها لە ژوورێکە. و لە زۆر ئوتێلەکەوە سێ bed بەکارێنێ بەڵام ئەم سێ bed ە لە ڕووی تەسمیمی و لە ڕووی تەعلیمیەوە شتێکی باش نییە لەبەرئەوەی کە ڕەنگە دوو کەس بەیەکەوە بگونجێن و کەسی سێم نەگونجێ لەبەر ئەوە لە ڕووی تەسمیمیەوە غەڵەتەکەوە سێ bed بەیەکەوە لە ژوورێکە. دامرێ ئیلا ئەبێ ژمارەکان جووت بن یا دوان بێ یا چوار بێ بەو نیسبەتە بڕوات. ئەو پێویستیانی کە پێویستە لە ناو ژوورەکانە هەبێت لە ڕووی سیستەمی ئاو و هەواوە سیستەمی هەوا و گۆڕکێەوە زۆر زەڕورەکەەوە هەبێت پلەی گەرمی و پلەی گەرمیەکەی دیاریکراو بێت. و پێویستە سیستەمی ئەو ئاو بەکارهێنانە کەوا قاتعیتیان قەتعیتیان نەبێت بە کەسەکان تیا ئیزعاج بن و بەردەوام سیستەمی میکانیکی بێن و چارەسەری نەکان کێشەکان بکەن پێویستە بەردەوام ئەو شتانە حل کراو بێت. و بەپی ئەستێرەی با بڵێن نجومی هینەکە خەدەماتەکەش ئەگۆڕێت خەدەماتی ژوورەکان ئەگۆڕێت هەمانەت کەوا دوو تەوالێت و دوو حەمامی تیا دائەنرێت بۆ کەسەکان و هەرشە تەنها یەک دانەی بەپی خەدەماتەکان ئەگۆڕێت. حەزەکەم بۆم باس کەیت ڕۆڵی fire escape چیە بۆ نمونە خوا نەخواست ڕووداوێکی نەخوازراو ڕوئەیا لە ناو وتێلێکا ڕۆڵی fire escape چیە؟ Fire escape سیستمێکە کە بە دڵنیایەوە ئەبێت لە هەموو بینایەکا هەبێت لە لە ئوتێلیشا تەبعەن زەرورترە بە دڵنیایەوە ئەبێ fire escape مان هەبێت fire escape لە کاتی تەختیت و لە کاتی پلاندانانە بۆ مەشروعەکە حسابی بۆ بکەیت و جێگەی بۆ دابنێی باشترە وەک لەوەی کە دوای ئەوەی کە کێشەکە بۆ دروستە بێت دوای ئەوە لە دەرەوانێ معالەجەی بکەی. سیستمی fire escape بە جۆرێکە کە لە نێوان هەموو هەموو 25 مەترێکە لە دووری هەموو 25 مەترێکەوە لە ناو بیناکە ئەبێت fire escape ێک هەبێ. واتە دووری هەر fire escape ێک لە fire escape ێکی ترەوانێ زۆرترین مەجال 50 مەترە. کە ئەبێ دابنرێت. وەکو لایەنی ناو fire escape ەکەش ئەبێت چەند پێداویستیەکی زەروری تیا بێ کە کە وا بکات ئەو کەسانی کە بەکاری ئەهێنن بە سەلامەتی لێوەی دەرباز بن لە کاتی ئاگرکەوتنەوەدا بۆ نمونە دەرگای fire escape ەکە ئەبێ بە جۆرێک بێ کە بۆ ژوورەوە بکرێتەوە ئەو کەسانی کە لە ناو بیناوەکان بە شێوەیەکی خێرا ئەچنە ناو fire escape ەکەوە بۆ ژوورەوە بکرێتەوە و هەروەها دەسکێکی ناڕەحەتی نەبێت دەسکێک بێ کە بەس پاڵی پێوە بنێت و یەکسەر بکرێتەوە هەروە ئەو شوشانەی کە بە دەرگای fire escape ەکەوەن ئەبێت شوشەکە دژەشکان بێواتە نەشکێت پارچەی لێ نەپەڕێت هەروەها ئەو قادرمانی کە لە ناو fire escape ەکە هەیە قادرمەی یعنی لە 30 سانتیم کەمتر نەبێ قادرمەیەک بێ کە سەلامەت بێ لە کاتی ڕاکردنە. هەموو ئەو شتانە ئەبێت لە ناو fire escape ا جێبەجێ بکرێ دواتر ئەو کەسانی کە fire escape ەکە بەکارێن ئەبێ بگەێنرێنە نهۆمی زەمینی لە نزیکترین شوێنەوە بگەن بە دەرەوەی بیناکە بۆ ئەوەی کە بە سەلامەتی دەربازیان بێت. خۆشەویستان کۆمەڵێک سیستەمی تریشمان هەیە کە پێویستە لە دیزاینکردنی هوتێلە ڕەچاو بکرێت. بۆ نمونە سیستەمێکی تر بریتە لە سیستەمی کامێرەی چاودێری کە پێویستە لە هەموو هوتێلێکدا سیستەمی کامێرەی چاودێری هەبێ بۆ ئەوەی کە سەرپەرشتی تەواوی هوتێل ناو هوتێلەکە و دەرەوەی هوتێلەکەش بکە و هەروەها سیستەمی سەوزایی کە بۆ ڕازاندنەوەی هوتێلەکان پێویستە بۆ ئەوەی زۆرترین گەشتیار و زۆرترین مسافیر بۆ ئەوەی سەرنجڕاکێش بێت پێویستە سیستەمی سەوزایی هەبێت و جگە لەمانە پێویستە کۆمەڵێ سیستەمی گرنگ و کۆمەڵێ شتی تری باش لە ناو هوتێلا ڕەچاو بکرێت بۆ ئەوەی سەرنجی هەموو لایەک بۆ خۆی ڕابکێشێت. ئێمە بە کۆمەڵێک مەڕاحیل گەیشتوینەتە final ی ئەم ئیشەمان، لە final ی ئەم ئیشەمانە ئێمە کۆمەڵێک شتمان لێ داوا کراوە، تەواوی پلانەکان سێ تا چوار مەقتەع یان دوو مەقتەع واتە section لەگەڵ elevation ەکان واتە واجیهەکان لەگەڵ کۆمەڵێک 3D perspective وەکو ئەمانەی کە لێرەیە هەیە لە پاشان presentation کردنی ئیشەکەمان. باش لێرە ئێمە دێین باسی ئەوە ئەکەین ئێستا من چۆن گەشتومەتە دانانی zone ەکان لە ناو ئەم ئیشەی خۆمە وەک باسم کرد بۆچی من لێرە entrance م دانا ئەومان باس کرد. لێرە من درگای چوونە ژوورەوەم هەیە بۆ ناو ئوتێلەکە کە ئەکەوێتە ئەم بەشەوە. لێرە کەسەکان کە چوونە ژوورەوە هەموو ئوتێلێک ئەوەی زۆر زۆر زەرورە کە تیابێ lobby یەکە، واتە کەسێک کە ئەچێتە ژوورەوە یەکسەر نەچێتە ناو بەشەکانی ئوتێلەکەوە. recep بەڵێ lobby یەکمان هەیە پاشان چێتە لە lobby یەکەیا چیمان هەیە؟ reception desk ەکانمان هەیە. ئەو کەسێک کە ئەچێتە ژوورەوە لە یەک چەند کارمەندێکی بەڕێز هەیە زانیاری بەو بەو بەڕێزانە ئەدا کە ئەچن ناو ئوتێلەکەوە زانیاریان پێدا لە کوێوە بۆ کوێ بچن یان چی بکەن. من لێرەوە کە هاتوومەتە ژوورەوە ئەم بەشەم ئەگەر لێرە دیقەت بین plus چوارە واتە لە کوێ ئیشم کردووە لە 4 مەتر بەرزبوونەوەی site ەکەما ئیشم کردووە ئەم بەشەمان plus چوارە لێرە بە دو مەتر ئەچمە سەرەوە بۆ plus شەش چیمان هەیە waiting ێکمان هەیە شوێنێکی ئیسراحەتمان هەیە کە دوایی لە خواریشەوە باسێکین لەسەر واقعی بزانین ئەوە ئەکەوێتە کوێوە و پاشان تەوزیعی بوونێکمان هەیە لێرە دوو قادرمەی ترم هەیە ئەچێتە خوارەوە ئەچێتە level ەکەی ترم واتە ئەم ئیشەی من لە ئێرە split ە یعنی چی لێرە ئەمە چوارە ئەچێتە شەش پاشان لە خوارەوە ئەچێتە plus دوو واتە ئەم قاتە لێرە کە وازحتر دەرەکەوێت چوار مەتری هەیە بەس ئەمەی هاوبەشە لە بینی هەردووکیانە. لە ئوتێلەکانە پێویستمان بە hall ێک هەیە ئەو hall ە پێویستە لە دەرەوە درگای تایبەتی خۆی هەبێت و لە ناویشەوە درگایەکی هەبێت کە بچێتە ناو hall ەکەوە لێرە من باسی ئەوە ئەکەم هاتینە ژوورەوە لێرە ئەمە درگایەکە لە ناو ئوتێلەکەوە ئەچێ بۆ hall ەکەم ئەمەش لێرەوە ئەگەر بێینە دەرەوە لێرە درگایەکم هەیە بۆ ناو hall ەکە لێرەوە ئەچێتە ناو hall ەکە ئەمەیە درگاکەی لێرە ئەمە hall ەکە ئیشی خۆی ئەکات باشە لێرە پێویستمان بە چی هەیە ئەم ئوتێلی ئێمە چونکە 100 bed ە لەوانەیە زۆر زۆرێک لە ینی هەرە مواسەفاتە بەرزەکانی تیا نەبێ بوونە چەند کافتریایەک یان چەند ڕێستۆرانتێک ڕێستۆرانتێکمان هەیە لەگەڵ کافتریایەکمان هەیە لێرە ڕێستۆرانتەکەم لێرە داناوە لەم بەشەی تر لە ناو ئوتێلەکەەوە یەکسەر لە waiting ەکەوە بۆیەتی ئەوەی کە زۆر حەزم کردوە من لەم ئوتێلەیە ئیشی لەسەر بکەم vertical circulation ەکەمە واتە عمودی جوڵانی عمودیەکەمە بۆچی من ئەم مەسعدانم لێرە داناوە کاتێک کەسێک لێرەوێتە ژوورە waiting ێک ئەکات لێرە ئیسراحەتێک ئەکات پاشان ئەم ئەچێتە مەسعدەکەوە تەبعەن مەسعدەکانیش پێویستە چەند مەسعدێکمان هەبێت لە هەر شوێنێ لە هەر بینایەکە ئێمە ئەگەر بین لێرە باسی ئوتێل کەین پێویستە مەسعدێکمان هەبێ بۆ ڕۆشتنی خەڵکەکە ئەتیادی ئەوەی کە هاتوچی پێکات لە بینی قاتەکانە مەسعدێکمان هەبێ بۆ service گەیاندنی خەدەماتەکان بە قاتەکە مەسعدێکی ترمان هەبێ بۆ ئەو پاشەڕانەی کە ژوورەکان هەیانە یەکسەر لێی بخەنە خوارەوە بچێتە garbage ەکەوە. تۆ ئەتوانیت لەناو ئوتێلەکەتا هەر یەکێک لەم مەسعدانە بەجیا دانێیت بەڵام باشتر وایە ئەگەر بۆ بتوانیت کۆی کەیتەوە بیخەیتە یەک شوێن بەڵام بە چەند ئاڕاستەیەکی جیاواز ئێستا من لێرە ئەم مەسعدەم هەیە مەسعدەکەی ترم کردوێتە پشتیەوە مەسعدی service و garbage ەکەم کردوێتە پشتیەوە باش لێرە ئەم مەسعدەم داناوە بۆچی لە میادام ناوە هەموو قاتەکان بە یەکەوە ئەبەستێتەوە لەگەڵیشە تەوزیع ئەبێ بۆ hall ەکان ئەگەر بینە ئێرە سەیریکین کە لێرەوە سەرکەوت یەکسەر لە تەنیشتیەوە ئەتوانێت کەسێک لە قاتەکانی سەرەوە کە هاتە خوارەوە یەکسەر لێرەوە بێتە کافتریاکە بە مەسافەیەکی کەمیش بچێتە hall ەکە لە قاتەکەی خوارەوە یەکسەر ئەتوانێت بێتە مەزبەحەکە. کەواتە هەوڵم ماوە وام بەبیرا هاتووە کە من کەمترین دووری کەمترین مەسافە بە ئەم بەکارهێنانی ئەم ئوتێل بەکارهێنەرانی ئەم ئوتێلە ببڕم تا ئەچنە شوێنەکە. ئەم فکرەیە لە زۆربەی هوتێلەکان ڕەچاو ئەکرێت یان ئەمە بیرۆکەی خۆتە و لەم هوتێلە خۆی تەئکید ئەبێ ئەمانەی کە ئێمە ئەیڵین تەئکید ئەبێ لە هەموو ئوتێلێکا ئەمە ڕەچاو بکرێت چونکە زەروریاتێکە تۆ پێویستە ئەو کەسەی کە یەتە ئوتێلەکەتەوە بە باشترین شێوە خزمەتی کەی، بەشێک لەو خزمەتەش ئەوەیە لە باتی کۆمەڵێک دووری زۆر ببڕێت نە بە دووریەکی زۆر کەم کە لە مەسعەدەکە دابەزی ئەگەر ویستی بێتە ئێرە لەم قاتەیە کافتریای هەیە کەواتە یەکسەر یەتە ئێرە لەم قاتەیە hall ێکمان هەیە کەواتە یەکسەر یەتە ئێرە لە قاتەکەی خوارەوە مەزبەحێکمان هەیە یەکسەر ئەچێتە مەزبەحەکەوە مەزبەحێکی داخراومان هەیە لە قاتەکەی سەرەوە بۆ نمونە ڕێستۆرانتێکمان هەیە یەکسەر ئەچێتە ئەو ڕێستەوەرانتەوە لە قاتەکانی سەرتر بۆ bed ەکان تەوزیع ئەبێ بەسەر bed ەکانە پێویستە هەوڵ بەی بەو شێوەیە خزمەت بە بەکارهێنەرانی ئوتێلەکەت بکەیت کە کەمترین زەحمەتیان بۆ دروست بێت. من لێرە ئەمەم داناوە، ئەمە قاتی ground ەکەمان بوو، لێرە هاتینە ژوورەوە waiting ێکمان کرد، پاشان کافتریا، پاشان لەم بەشەوە hall ەکەی و hall ەکەش لە دەرەوە چۆنەڵی entrance ی تایبەت بە خۆی هەیە. لە خواریەوە لە basement ەکەیە کۆمەڵێک service مان هەیە، عادەتەن service ەکان ئەکەونە ئەو قاتانەی کە دەرناکەون پێویستیان بە یانی پێویستیان بە بینین نییە پێویستیان بە view نییە لێرە چیمان کردووە من مەزبەحەکەم لێرە داناوە swimming pool ەکەم لێرە داناوە پاشان بەشە خەدەمیەکانم لەم شوێنانە داناوە بەشی plumbing مان هەیە بەشی میکانیک service مان هەیە بۆ کارەبا و بەشەکانی تر بەشی ئەو ئەگەر بیناکەمان لەسەر و سیستەمە دروستکرابێ وە گوتمان زۆربەی بەشە خەدەمیەکان ئێمە لە basement ا دانین. لێرە ئەتوانین مەکاینەکان دانین mechanical service ەکە پاشان بۆ نمونە سیستەمی cooling و heating ەکەمان بەش ئەو بەشی کە پێویستە تەجمیعی ئەکات لە خوارەوە داینە لە basement ەکە چونکە پێ لێ پێویستت پێی نیە تۆ view ێکت هەبێ یان بینینت هەبێ تەئکید دوایی بەهۆ ئەگوازێتەوە بۆ قاتەکانی سەرەوە ئەمە basement و ground ەکەم پاشان. قاتی هاتینە قاتی first واتە قاتی یەکەم. لێرە بە مەسعەدەکان هاتینە سەرەوە چیمان هەیە؟ کافتریایەکم هەیە من ڕێستۆر عەفو ڕێستۆرانتێکم هەیە بەشێکی لە ناو بیناکەیە بەشێکیم هێناوەتە دەرەوە دووبارە بۆ پێدانی view ێکی جوان کە لێرە سەیرکەین ئەمە ئەکەوێتە ئێرەوە ژێر ئەمە ژێر ئەم arch ەی کە هەمە ئەم vault ەی کە هەمانە کافتریایە بەشێکی open ە وەکو لە پلانەکە دەرکەوێت بەشێکی open ە بەشێکی لە ناوە خەدەماتی خۆی لەگەڵ خۆیان هەیە لێرە چیمان هەیە manager ەکەمان هەیە کە ئەکەوێتە ئەم بەشانەوە لێرە manager ی ئوتێلەکەمان هەیە واتە شوێنی ئیداریاتی ئوتێلەکەمان هەیە لەگەڵیشە sport و sport hall ێکمان هەیە کە لێرە هۆڵی ڕاضی بۆ نمونە بۆ تەمارینی ڕاضی کە لێرە هەمانە کەوتۆتە ئەوێوە لە پاشان قاتەکانی سەرەوەمان هەیە ئیتر لەم قاتەوە ئوتێلەکەی ئێمە تەنها ئەوە نەمان function بۆ داناوە لە قاتەکانی سەرەوە ئەبێتەوە بە bed ەکان لێرە قاتی دووەم تا چوارەم ئەم شکڵی وەرگتووە قاتەکانی ئەخیریش تەنها ئەمەی بۆ ماوەتەوە کە بەس bed ەکانە طبعا لێرە کۆمەڵێک نەوع لە bed مان هەیە one bed مان هەیە دوو bed مان هەیە سێ bed مان هەیە نەوعێکترمان هەیە suite ە واتە تەنها جێخەوەکان نییە تەنها شوێنی سیستەمەکان نییە شوێنێک تریشی هەیە وەکو دانیشتن تایە کە ئەوە تۆز حەجمەکەی گەورەترە ئەجا ئەگەر بێن باسی ئەو بکەم من بۆچی ئەم فۆرمەم داناوە چۆن ئەم فۆرمەم داناوە وەکو وتم من ستایلەکەم ستایلێکی عێراقیە لە عێراقیشە عادەتەن ئەو معماری کە من ستایلەکەی وەرگتووە زۆ هەوڵیاوە لە بەکارهێنانی arch ەکانە بۆ نمونە لێرەیە کۆمەڵێک arch مان بەکارهێناوە پاشان بەکارهێنانی پەنجەرەکانمان لە عێراقا ئەم شکڵانی ستایلێکی عێراقی پێوە دیارە هەر کاتێک کە کەسێک کە مخصصە یان تەخسیسی هەیە لە هەندەسەیە کاتێک سەیری ئەم ئیشە بکات یەکسەر ئەزانێت کە ئەمە ستایلێکی عێراقی پێوە دیارە وەک لەوەی کە ستایلێکی ئەوروپی یان ستایلی موهەندیسێکی ئەوروپی پێوە دیار بێت. ئەمەش داواکاریەکانی ترە لە ناو کە باسم کرد کە ئێمە لە final ی ئیشەکەمانە پێویستە داواکاریەکانی ترمان هەبێ بۆ نمونە وەرگرتنی پێرسپێکتیڤەکان ئایا ئەم بینای ئێمە چۆن دەرەچێت ڕاستە ئێمە بە مۆدێلیش کردومانە بەس ئایا لە بۆ نمونە چۆن ئەم بینای ئێمە دەرەکەوێت دەرکەوتنەکانمان هەیە لێرە یان لێرە ئەمە واجیهەکەیەتی ئەمە پێرسپێکتیڤێکی ترە. بەڕێزان لە کوردستانا کۆمەڵێک کەسمان هەیە کە خوای گەورە بەهرەیەکی تیا دروست کردووە و و پەرەی پێ ئەدات بۆ نمونە ماوەیەک لەمەو پێش لە مەنتقەی پشدەر کەسێک توانی کارەبا بەوەی هێزی باوە دروست بکات و هەر لە مەنتقەی ڕانیە کەسێک توانی سیارەیەک ئۆتۆمبیلێک دروست بکات جا ئەگەر حکومەت بتوانێت ئاوڕ باتەوە لەو کەسانە بە دڵنیاییەوە هەم سوودی لێ دەبینێت بۆ کوردستان و هەم بۆ کەسەکەش خۆی و کەناڵی ئاسمانی پەیامی بەو پەڕی خۆشحاڵیەوە زۆربەی ئەو کەسە بەهرەمەندانەی بەسەر کردوتەوە. ئێمە لە کۆتایی ئەم بەرنامەیەدا زۆر سوپاسی هۆتێل تایتانیک لە شاری سلێمانی دەکەین کە کارئاسانی بۆ کردین کە بەرنامەی ئەندازەی ئەم جارە لە هوتێل تایتانیک پێشکەش بکەین. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.